حەمە عەلی مژدە خۆش بیت چەند سەیارەیان هێناوە ئا گۆ بگرە ماسی چە ڕەشەکەی تایە ئەی ئافەرم ئەی ئافەرم گۆ بگرە حەمە عەلی جوان جوان دایان ئەگریت هەمویانم بووە خەیتە ناو مەخزەنەکەوە کاکە مشتری وەستاوە نەوەستاوە کەیفی خۆیەتی من جارێ دەستکاری ناکەم هەتا هەمووی پۆڵیش نەکەم ئەی چۆن کرێکار چەنە هێناوە پێنج کرێکار یەکی شەش حە هەزارێکیان بەرێ بەسە. ئەی ڕۆ کەمە بی کەمە بی سەسار. یەک دەقە حەمە عەلی. ئەرێ ژنەکە تۆقە چیە؟ بابە فەقیر فێری کەی سبێنێ بێ تێری کەی. ئەمڕۆ پێنج هەزارە سبێنێ بیکەی بە شەش دۆ دوو سبەی داوای دەو لێ ئەکا وازی لێ بێنە. ئەرێ بۆ نە ڕەزیلی؟ کورە مەسەلە ڕەزیلی نیە ئاخر فەقیری هەر بە فەقیری خۆیەوە جوانە. حەمە عەلی، ئا ئا کاکە یەکی شەش حەو هەزاریان بەرێ بەسە با فێر نەبن. باشە؟ نان خواردنی چی لێ نان نەخۆن. بابا بڵێ با لەوێ نان بخۆم بڵێ با لەوێ نا ئامۆژن ئەڵێ لەوێ نان بخۆن. نا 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 هەقت نەبێ بەسەرەوە من قسە ئەکەم نانیان نەیتێ با فێر نەبن بابە. دە بڵێ با بێ لێرە نان بخۆن. تخوا یەک دەقە حەمە عەلی. ئەرێ ژنەکە من لەوێ زۆریان ئەمێ تا لێرە بیان نەمێ حەدیان چیە مەمنون بەخوا ئەژنۆی هەمویان ئەشکێنم. هەتە هەتە دە یارمەتی ئەو فەقیرانە بە. هەتە جوان نیە بەسە. ئەلۆ حەمە عەلی کاکە گیان شەش حەو هەزاریان بەرێ و نان و شتیان بۆ نەکڕی با بڕۆنەوە. دەبڕۆ دەی بەس مارسیدسەکە ئامان دەسی تێوە نەیەن. ئێ بۆ بەم شێوە ڕۆڵە بۆ بەم شێوە تۆ پارەم بۆ هێنی هەمووی لە مەخزەن دایە لە قاسەکە ئا ئا قەیناکە زۆر من خۆم سبەینێ نایەم بۆ شەریکە دە بڕۆ دەی دەی دەنگیشم دەرمێنە دە بنە دەی زۆر سەیرە وەڵاهی ئەم حەمە عەلی هەر لە خۆیەوە شتی وا ئەڵێ هەلەو کچە تاقانەکەی من مژدەم بەرێ مارسی سەرڕەشەکە گەیتەوەی عەلامەتە گەورەکەی پێوەیە ئاخر مۆدێل چی لێ بکەم چی چی لێ بکەی مناڵێ لێستا و سیارەی مێر بە دەست خۆی یا لە شتێک. کورە بابە هەموو ڕۆژێ حەسەنی لە دواوە نێرم ئەڵێم ئەوەی سەیری کرد دوو فیشەکی پێوە نێ خۆ ئیشمان چیە پارە هەیە سوڵحەکەین. ئەی باوکە شتێکی تر ئادەی. ها گۆرانی بێژەکەی کە پێم وتی بۆ بەیانی. ئێ کچەکەم من حەسەنم نارد وتم ڕۆڵە بڕۆ گۆرانی بێژێک بێنە ئەوەی کە تۆ ناوەکە بۆم خستە کاغەزێک و یامێ وتم لە ژێر عەرز بۆم ئەنیتە سەر عەرز وتی دڵنیا بە بەگم وا بزانە لای خۆتە منیش لێرە مژدە دەیمە تۆ بەیانی عیدی میلادت نییە بۆ بەیانی نامانەوێ وابزانە گۆرانی بێژەکە لێرەیە. گۆرانی بێژی چی؟ ماڵی کاک ڕەوف تەعزیانە دراوسێن ئەجریان گرانە حەیامان ئەچێ یا ڕێز و ئیحتیرامی دراوسێ نەماوە. ژنەکە کە تۆ قسە ئەکەی من دوو شاخم لێ ئەڕوێ ئەزانی هەقم چیە بەسەر دراوسێ تەعزیە هەیە نیەتی قیر و سیا بابە من کەیف و سەفای خۆم ئەکەم هەمە کچەکەم عیدی میلادێتی من هەقم چیە بەسەرەوە دەم لەچم خۆم حازرەکەم. دە باشە بڕۆ نەوەکو حەسەن بێ و حەسەنە. ئەزانی تۆ پارە هاری کردوی عەزیز بەگ. ئەرێ تۆ زۆر سەیری ژنەکە ئەزانی پارە بە بەلاش پەیا ئەکرێ. سلام علیکم شوخاکەی من هەڵناسی بەخوا هەڵناسی بەخوا. ها بەسە حەسەن چەنە زۆرەی تۆ ها. شوخا جان چۆنی. ئادەی بزانم چی کرد. تم وا ناسی؟ ئێ ئافەرم. من وا ئەناسی؟ ئەی کوا؟ چی؟ گۆرانی بێژەکەی کە پێم. وەڵای دەسم نەکەوت. ها؟ دەسم نەکەوت. حەسەن ئەزانی چی هەستم نیوە مردوو دەکەم. ئەخە بەخوا زۆر گەڕام. کورە بابە من سبەینێ ئەو کچەم عیدی میلادێتی تۆ باسی چی بۆم نەکەی؟ ئێ دە باشە خۆ بەس هینە بەسیتە. ئەخە چۆن بەسیتە تۆ پەیان نەکردووە؟ خۆم خۆم گۆرانی ئەڵێم. ئاخر دەنگت چۆنە تۆ؟ بەخوا خراپ باشە و باش نییە و تر. کورە بابە حەلێکی کەم بۆ بدۆزەرەوە حەسەن ڕەجا لێکەم من چی بەو کچەم بڵێم؟ دۆزیمەوە. ئادەی حەل چییە؟ بە مۆبایلەکە. ئەها باشە چاوت لێیە ئێستا کە پێشی ئەڵێی گوێرەکە پێی ناخۆشە. ئێ قەیچێکە. کورە چی قەیچێکە ژنەکە من ئێرنجیم ئێنرجیم فولە ئێنرجیە فولە بە موبایل ئەو دام داغانە بێت. موبایل ئەنوا گۆرانی تیایە با بە کزی لە ژوورەوە بەخوا تۆ شتێکی ژنەکە بڵێ تەواو. کونی تەپڵەکە نەنێی بە گوێمەوە ڕەتەتەتەتەتەت من ئاو دڵم ئاو ناخواتەوە عیلاجم بۆ ئەکەیت بۆتەکەم باشە بۆتەکەم بڕۆ لەبەر چاومت بە باش. دە بڕۆ دە بڕۆ عەمرت نەمێنێ مڕەبەع. ها کاکە چی دێ بەقوربان ماچی بەقوربان سەلامەت بی. وەڵاهی ئەوەی ڕاستی بێ بۆنی ئەو گۆشتە ها بەسەر و گوێلاکما زۆرم پێ خۆشە ئەگەر شیشێ گۆشتم بۆ بکەیتە نانێکەو بیخۆم. گۆشتی چی کاکە گیان زۆر سەهۆیە ئەو بۆنی لاچک و شتی وایە. کورە بۆنی گۆشتە بەس تاقە بم خێرتان ئەگا برسیم و حەزم لێیەتی. قوڕ بەسەرم جا ئەو شیشە بە باوکیەیە پێچم پێشی ئەڵێم. ئەگەر هەبوو تۆزێ تەماتەشی تێکەی کورە خوا مەمنونم. کا شیشە گۆشتت دیادێ تەماتە واز لێ بەس بێنە. تاقە بم. ئەم هەتیوە هەتا زل بێ کەرە بێت ئە ئەوم پێ ناخۆشە دە جا وازیان لێ بێنە. سلام علیکم. ها جەواد چیە؟ سلام. زەلامێکی فەقیر لەبەر درگایە بۆنی ئەم دووکەڵ و موکەڵ و گۆشتەی کردووە ئەڵێ برسیمە و دوو شیشم بەرێ. جا چاوی دەرەها و برسێتی خۆ قابیلە هەتیو بەخێوەکەم بڕۆ دەریکە بڕۆ. ئەیەڕۆ چی ئەیەڕۆ؟ ئەوە نەفسە. کورە بابە نەفسی چی منەقم چێ بەسەرەوە فەقیرە نیەتی من گۆشتی خۆمە خۆم قابیلە شەریکە بەشمە ها دەریکە بڕۆ دەریکە. بەسە بەسە خۆمە چم خۆمە چم ئەیەڕۆ. کورە مەڕۆ ژنەکە. چاوچنۆک. دانیشە دە دانیشە. قوربان دەزانی چی دەست خۆش بێ وەڵاهی ئەم فەقیرە مەقیرە لە کۆڵمان نابێتەوانێ. ئاخر وەنیە جەواد. بەرە جەواد وەڵا. ئامان تۆ نەچی بۆ میسر. بۆ؟ چونکە لەوێ بە جێڵن گ. ئاک براڕۆ. ئاخر تۆ وەرە فەقی تۆ بۆنی گۆشتی من بکەی وەنیە؟ ئەرە بەخوا دەو ساڵ پیاڵە مەڵە کاکە و لاسیک ئەسوتێ هی گۆشت نییە هەر لە گۆشتە بچۆ بۆم بێنە. بۆ دانیشتوی تۆ؟ ئەی وەڵاهی چوزانم هەسە هەسە عەمرت نەمێنێ دەی یەڵە بۆ دی دەی ئاخر قوربان وەڵاهی نازانم هیچ نەیمێ؟ نامێ دەبڕۆ کاکە دەبڕۆ باشە. ئەی لەوە دانیشتوو 18 18 یا رب العالمین هەموو کەرە بۆ دروست کردووە تۆ. مامە گیان. دادە گیان گوێم لە هەموو شتێ بوو دایکی بم خوا گەورەیە خوا کڵاوی بۆ بەڕوو دروست کردووە. ڕۆڵە چی بکرە و گۆشتە کوڕم دەبێنە دەبێنە شیشێ هەر بە هەوای شان نەیسووتێنیت. وەش عەزیز بەگ گوێی لە قسەکانێ بوو دڵی شکا وەشا چۆ پەڕەی دڵمەوە ئەو بۆن و بەرامە چوو بە چاوی دەرەها و ملی ئەشکا فەقیرە بۆ خۆی فەقیرە وەش با بچێ بۆ کاسپی ناکات. کاسپی چی بکا قەیچەکا شیشێکمان هەیە خۆ بۆ کەممان ناکرد. نایەمێ بۆ بیەمێ نایەمێ خۆم ئەیخۆم. بۆنە ڕەزیل و پسکەی. دە بەسە بەسە دەی تەواو تەلەفونە داخی ئەم عەنعەناتەی ئێوەش. ئەلەو ها ئەی سەیارەکان هەمووی گڕی گرت ئەی باوکە ڕۆ قاسەکە قاسەکەتان ڕزگار کرد پێم بڵێ قوڕ بەو سەرم گڕی گرتووە هەرچی پارەم هەبوو لەوەیا بوو تازە تیاچووم دەبڕۆ عەمرم نەمێنێ بۆ تۆ خۆت و خەبەرێک یاتمێ دەبڕۆ وەڵا ژنەکە تیاچووم قەیناکە وەڵا قەینا. کورە چی قەیناکە من تەواو ئیفلاسم کرد کورە کوڕم ئێستا وەختی گۆشی مریشکە ئەی هاوار باوکە ئیفلاسی کرد تەواو هاتمە سەر ساجی عەلی مەژدە مەژدە مەژدەی خۆش قاسەکەیان ڕزگار کرد کورە نەوەڵا قاسی چی ئەی سەیارەکانیان کوژانەوە؟ کورە لەوە خۆشتر. چیە؟ گۆرانی بێژم پیا کرد. ئەی بەخێر نەیەیتەوە بۆ خاتری پێغەمبەر کورە دوا دوای چی؟ دوای چی من ئیفلاسم کرد دینارێکم نەما. بەڕاستە؟ وەڵا تازە تەواو من سەری خۆم هەڵەکردم بۆ کەش و کێوە خۆم ئەکوژم بەخوا. بۆچی خۆچی چیە کوشی پیاوەکە دانیشە لە بوون و نەبوون من لەگەڵتام ئەی ژن بۆچی باشە ها؟ بچنەوە ماڵی باوکتان تەواو من سەری خۆم هەڵەگرم جا بۆ وا بکەم حەسەن ئەو دەمانچەی مەرە با یەک فیشەک بنێم بە تەختی ناوچەوانی خۆمەوە دەبێنە دەبێنە عەزیز عەزیز لە کەری شەیتان وەرە خوارەوە دەبێنە حەسەن. کورە ئاخر عەزیز بە قوربانە من دەمانچەی شەش دانە مانگەیەک فیشەکی تیانیە بۆ نەکڕیوم. دە تەواو من هەر ڕۆم کاکە گیان سەری خۆم هەڵەگرم ئێمە ئەو کەژ و کێوە تەواو باوکەی چی؟ کورە چیم بۆینە ڕۆڵە باوکێ قوڕ کرا بە سەریا مەعرەزەکەمان سووتا سەیارە هەمووی بوو بە کۆپۆی ئاگر قاسەکە پڕ بوو لە پارە سووتا خوا پشتم گەورەیە. شکا شکا خوا لا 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 خوا لا لا. گەورەیە. خۆرا چی کاکە خوا گەورەیە ئاش ئامەنتو بیلا بەڵام تازە منی پلاسم کە من بۆ مردن باشم من ئەڕۆم ئاگاتان لە خۆتان بێ ئەچنەوە ماڵی باپیرەتان من تەواو ئەچمە و کەژ و کێوە با یادگاریش تخوا ئامەتان بالا بێ مەیڵە دەقەکەی بشکێ بالا بێ و کڵاو جامانێ ئەڕۆمە ئێمە و کەژ و کێوە نەکەی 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 عەزیز وەڵا ئامۆژن بۆ قورعانە مەزبەحەکەی نەبینی تاری بوو کەوتە ناوی. جوانە ژنەکە؟ ئا جوانە عومەر ئاغا. بەڵێ. پیرۆزێ بێ. یاخوا بێوەی بی ئیشەڵڵا زۆر سوپاس ژنەکە من چەند لە تۆ ڕازیم خواش ئەوەنە لێو ڕازی بێ لەم ڕۆژانە لەو کۆڵانی ئەو دیۆ ڕۆشتم باس باس و مەدحی جەنابت بوو ئەیانو هەزار ڕەحمەت لە قەبری باوکی بۆ خۆی و کچی تێگەیشتی ئەیو کولی ماڵێک لێوە هاتووە دوو مریشکی یاوینەتێ. ئەی چۆن عومەر ئاغا خۆمم لەبیرە برسێتیم زۆر زۆر دی ئینسان نابێ لە خۆی بگۆڕێ کەتی کێ نانی ئەی هەبوو. تەبعان ئەی تەبعان منیش وەکو تۆ فەقیریم زۆر زۆر دیوە لە خوا بەزیابێ خوا ئەم سەروەت و سامانەی یاومەتێ تا ئەتوانم ئەیبەخشم. سوپاس بۆ خوا لە خوا سوپاس بۆ بەزیاد خوا بێ. لە خوا بەزیاد بێ چونکە هەر ئەمرین بەجێیەڵین بۆ کوێ ئەبەین ژنەکە ئاه. ئێمە وەختی خۆی بە ڕووتی هاتوونەتە ئەم دنیایە بە ڕووتیش ئەڕۆین و ناتوانین یەک شت لەگەڵ خۆمان بەرین. لەبەرئەوە خوا ئەو سەروەتی یاوینەتێ تا ئەتوانی گەردنێ ئازابێ ببەخشە. باشە؟ باوکە. گیانی باوکە. ها کوڕم خێر. ئەڵێم بۆ سەیارەکەم بۆ ناگۆڕی؟ بۆ کوڕم سیارەکە عەیبی چیە خوا نەیبڕێ ڕێک و پێکە مۆدیلەکەی تۆزێ فەرقی هەیە ئیعتیادیە کاکە گیان ئەمە زیا مەسرەفە ئیسرافە ئیتر بۆچی بۆ بگۆڕم کاکە گیان. وەڵای برادەرەکام ئەڵێن باوکە زۆر دەوڵەمەنە عەیبە ئەو سەیارە کۆنە بکەی. بە قسەی برادەر مەکە با ئیشەڵا بچینە پێشەوە ئەوە سێ چوار ساڵی کە تۆش تۆش گەورە ئەبیت و بۆچ ئەگۆڕم باشە کوڕم. وەڵای سەیارەکەشم بەکەڵک نەما. خوا گەورە ئیشەڵا بۆ دەگۆڕم وابزانم دەرگایە بڕۆ بزانە کێیە. باشە دەی ئافەرم کوڕی باوکی. ئەلو گیان هەموویتان بردە گەڕاجەکەوە یاخوا لەشتان ساغ بێ دەستان خۆش بێ ئەزانی چیم بۆکەی بە ساقە بم ئەو کرێکارانە نانە پ هزار کەمە بە ساقە بم یەکی سی هزاریان بەرێ نەژیێڵی بڕۆنەوتانان و کەبابێکی چەورە خۆن باشە دەی خوا گەرە بێ خواحافیز. دەی خوا لێو قبوڵ کا یاخوا. ئامین ئیشەڵا. چی بکەین ئیتر. ئا کوڕە بخێر. باوە گیان. گیان. فەقیرێک هاتووە ئەڵێ خواردنم بەش بم. ئێ کوڕم با بێتە ژوورێ خوا نەیبڕێ وە هەمووی خواردنە بۆ نەیبی خوا. ئاغا وازی لێ بێنە خۆ دەزانی فەقیر خۆشەویستی خوایە خۆم ئەچم بۆ لای. بڕۆ دەی دەی دەستت خۆش بێ. هەستە کوڕم با ئەو گۆشتە نەسووتێ تۆزی ئەم دیواودیوی بکە. دە هەستە دەی ئافەرم ئەی ئافەرم ژنەکە پێم خۆشە. فەرموو خاڵە. عەزیز بەگ ئەگە برسیتە فەرموو وەرە ژوورەوە. کوا ژنەکەی بۆ ئەو فەقیرە و نهێنیا ژوورێ پاروێ نان بخوا. ئای سوپاس بۆ تۆ خوایە گیان ئەم دنیایە چۆنە. چۆنە دە تێم گەینە چی بوە مەسەلە. ئەزانی ئەو فەقیرە کە لە دەرگایا کێ بوو؟ کێ بوو؟ مێردە کۆنەکە بوو. نا بۆ مابوو؟ ئای هەزار ڕەحمەت لە پێشینان ئەڵێن ڕۆژان ڕۆژی لە دوایە.